دەڤەرەکەمان، دەڤەرێکی الحمدللە دەڤەرێکی خۆشمان هەیە، دەڤەرێکی جوانمان هەیە، دیمەنێکی جوان گەشاوە. ئێمەش وەک پشدەر کابرا وەک گەشتیارێک دێن ئەو ئاوایان کردوتەوانێ کردیان جێکی گەشتیاری جێ لێ. بەس ئێمە داوا لە بینەران دەکەین، لە هاوڵاتیان دەکەین، وەک دیمەنێکی جوانی قەشەنگمان هەیە، وەک وڵاتێکی قەشەنگمان هەیە، دەبێ ئەو گەشتیاران و سەیرانکەرانەش دەبێ وا بکەین ئیهتیمام بە شوێنەکە بدەن لە ڕووی خاوێنیەوە، لە ڕووی پوختیەوە. ئێمە وەک ئێمە هاوڵاتی ڕاستی دیوە، بە تایبەتی کورد جێ لێیە، نازانین دیمەنەکان چۆن بەڕێوەبەرین، قەڵەباڵغیەکی زۆر دەخاتە سەر سنوورەکەی، جێ لێیە لە ڕێی ڕێمایەوە چارەسەری مەنتقی ناکەن، لە ڕێی خاوێن و پوختیەوە نایکەن، جێ لێیە قەڵەباڵغیش دەکەن، نازانن چۆن ئەو دیمەنەی بپارێزن. خەڵکی مەنتیقەکەش بە تایبەتی خەڵکی سەنگەسەر و خەڵکی قادراوانەش لە ڕووی جادە و ڕێگاوبانەکان وابزانم تۆزێ ناڕەحەتن، ئەوەش کاتییە ئەو ئاوا لە ئەم کاتانە دەکرێتەوانێ کە ئیشەکانی خەڵکی زراعەتی هەیە، ئەوەی زراعەت و بەربووم دەکا ئیشیان بە ئاوەکەیە، ئەگەر ئیشیان پێ نەبوو ئاوەکە بەردەن دەیکەنەوە شەلالە. خۆشمان هەیە، شوێنی گەشتیاری باشمان هەیە، بەڵام حکومەت ڕێگای بۆ نەدا یان ئەوەتانێ خزمەتی شوێنە گەشتیاریەکانی نەکردووە. لە ڕوانگەی ڕێگاوبانەوە ئەوەتانە خۆڵ و خاشاک کەوتووەتە سەر جادەکان، بۆنێکی پیس بڵاو دەبێتەوە، سێبەرێکی تەواو دروست نەکراوە بۆ گەشتیاران تاکو لە بنیدا بحەسێنەوە. بەڕاستی داوا لە حکومەت دەکەین کە ئەو شوێنە گەشتیارانە ئاوەدان کاتەوە، دەنا لە سنووری پشدەر شوێنی گەشتیاری زۆر خۆشی لێیە، بێزگە لەو تاڤگەیە زۆربەی بۆ نمونە تاڤگەی سولێ دێوژان لەوێش هیچ خزمەت گوزارێک نەکراوە. بەڕاستی دەبێت حکومەت ئاوڕێک لە شوێنە گەشتیارەکان بداتەوە.